لێرە ئەوەی کە دەبینن ینی بەشە لێوێنەکان بگوازینەوە ئەو نەوتەیە کە ئامادەکراوە بۆ ژمارێک لە ماڵ کە نزیکی هەشتا ماڵ لە ناو پیرەمەگرون ببوون چل ماڵ لە ناو پیرەمەگرون نەوتیان پێدەدرێت و هەر ماڵێک دوو دەبیان لەم نەوتە پێدەدرێت لە ماوەی ڕابردوودا یعنی حکومەت تا ئێستا ماوەی چەند ساڵێکە نەوتی دابەش نەکردەوە سروشتی پیرەمەگرونیش بێگومان ساردا و نزیک چیای پیرەمەگرونەوە ئێستا لە دەرەوە بەفرێکی زۆریش هەیە بەرەوەیانی پێویستێکی زۆری هاوڵاتیان کە پێویستیان بنەوتە لەگەڵ مامۆسا ئارام بەرپرسی لقی پیرەمەگرونی یەکگرتووی ئیسلامی کوردستان قسە زیاترێکین سەبارەت بەم پرۆژێ مامۆسا ئارام سڵاوتان لەبێت وم کاتتان باش پرۆژەی دابەشکردنی نەوت وەکو لقی پیرەمەگرون یەکگرتووی ئیسلامی کوردستان ئێوە چۆن ئەنجام دەدەن چەند ماڵ سوودمەند دەبێت لەم پرۆژەیەوە سەرەتا بە خێراتنتان دەکەین بە خێربن سەرسەر و سەرچاو ئەمڕۆ ئێمە وەک لقی پیرەمەگرونی یەکگرتووی ئیسلامی کوردستان وەک هەستکردن بە بەرپرسیارەتی هەستاین بە دابەشکردنی بڕی 1300 لیتر نەوت ئەمە ئەر ئەمڕۆ لە ڕۆژانی ڕابردوودا و لە شەوەکانی ڕابردوودا تقریبن کۆی گشتی 8000 لیترمان نەوت دابەش کردووە وەلا ئەمە بە پێویستمان زانی لەم کاتەیە کە زەرورەتێکە بۆ هاوڵاتیەکانمان لێرەوە پێویستە سوپاسی خێخوازان بکەین کە هاوکارێکی زۆر باشی ئێمە بوون لە دەستگرتنی ئەم پرۆژەیەدا و لەم بارودۆخە قەیرانناوی هەرێمی کوردستان یەخی گرتووە کە بەدەست کۆمەڵە بەرپرسی نابەرپرسەوە تا ئێستاکانە لەم پیرەمەگرونایە کە خۆتان بارودۆخەکە دەبینن لە چ سارد و سرمایەکە ئەم هاوڵاتیانە کات بەسەر دەبن تا ئێستا نەو دابەش نەکراوە لەم هەرێمەیە بە تایبەتی لە پیرەمەگرونە کە زەمانێکە هاوڵاتیان بەدەست سەرماوسۆڵەوە دەناڵێنن ئێمە بە پێویستمان زانی ئەمڕۆ ئەم هاوکارێ بگەینە دەستی ئەم هاوڵاتیانەی خۆمان و جێی خۆتی سوپاسی خێرخوازان بکەین لێرەوە کە هاوکارێکی زۆر باش بوون دەستگیرۆیەکی باشیان کردووە لە بەدەم ئێمەوە هاتوون بەدەم بانگەوازەکەەوە بۆیە بەڵام خەڵکێکی زۆر ماوە بەم 8000 لیترە ئێمە کیفاد نابێ ئێمە خەڵکێکی زۆرمان ماوە کە پێویستی بە گەرمکردنەوە هەیە لەم کاتەیە ئێمە لە ڕابردوودا لە کاتێکا پێویستیان بە سەبەتەی خۆراکی بۆ سەبەتەی خۆراکیمان گەیاندووە لە کاتێکا پێویستیان بە سوتەمەنی دەبێت سوتەمەنی بگەینی کاتێک پێویستیان بە هاوکاری مادیە دەبێت لەو ڕۆوە بەدەمیانەوە بی سەید دەکەین لەم هەرێمەیە بەبەر چاوی خۆتانەوە دیارە کە ڕۆژە قەیرانی غازە ڕۆژە قەیرانی نەوتە ڕۆژە قەیرانی کارەبایە ڕۆژە هەر ڕۆژە قەیرانەکە یەخی ئەم خەڵکی گرتووە هەر ڕۆژە و بە جۆرێک ئەم خەڵکە تاقی دەکەنەوانێ بەڵام ئێمە نابێ کۆڵ بدەین لێرەوە داوا لە خێرخوازان دەکەین بەدەممانەوە بێن چونکە بەڕاستی ئەمە ئەم خەڵکە هەژارە ئەم خەڵکە کەم دەستە ئەگەر هاوکاری خێرخوازان نەبێ بەڕاستی بارودۆخیان زۆر زۆر خراپە ئێستا لێرەکانە ماڵ هەیە بە مقەبا خۆی گەرم کردوێتەوە بۆیە بارودۆخەکە زۆر نالەبارە بە تایبەتی لە پیرەمەگرونا کە وڵاتێکی زۆر بێخزمەتە پێم خۆشە خۆتان ناو شارەکە ببینن جا بارودۆخەکە زیاتر دەبینین